پێویست بوو لەسەر تیرۆتکردنی و کوڕە بکرای دو هەش ڕۆژ دژنە کوڕینەوە ئاچێت ئەکرێت یعنی بەردەوام ینی تۆ ینی بۆ ئێمە لە ڕۆژنامەی نوگرە سەلمان کە تایبەت بە نووسنگەی چاکە لە کەرکووک دیدارمان کردووە لەگەڵ هەندێ بەڕێزی دەسەڵاتداری ئەم شارەیە بە تایبەتی پۆلیس ینی ئێستاکانە لە هەوڵی ئێوان مەلەفەکە دابخن ئەخر تۆ ینی هەتا ئەو برادری کە دیداری لەگەڵ کراوەڵێ من ئینزای ختامیم نەکردەوە بۆی کە مەلافەکە دابخرێتەوە مانە ببێ ئەوی تا ئێستاکانە هیچ لێ کوڵی و هیچ سەرداوێت بچووکترین شت بۆ خەڵکی ئاشکرا بکرێت ینی تۆ تەزیەکە دایم لە کوردستان و هەوڵی بچووکردنەوەی دراوە هەوڵی بێدەنگبوونکردنی دراوە ئەمەش نازانم شتێکی شتە بەڵام لە دەرەوە برادرانی ئێمە وەکو ناوەندی چاک ڕێکخرا و لایەنەکانی تر ئەو خەڵکانی کە کار بۆ کەرکک و کار لە پێناو مافی مرۆڤ بۆ ئازادی دیموکراسیە توانیاکەن بەردەوام هەوڵیان داوە ڕێکخراوەکان ناوەندە گشتی و جیهانیەکان دەستیان بگرن ڕای پیششن بووی جارێکی تر بە شێوەیەکی تر فشار بخەنە سەر حکوومەتی هەرێم بۆی هیچ نەبێ ئێمە ینی سەرداوی بکوژەکان ینی ئەگەر دادگایش نەکردن بەس بزانن چیە هەر بۆ کەسو کاریوانە کاک محەممەد وەکۆی کە زۆرێک لە ئیشەکانی کاکسۆرانمان بینیوە کاکسۆران کاتێک ئەگەر شتێک ببووە شەی سۆران زۆر بەپەرەشەوە دوای ئەکەوت بە دوواداچوونی بۆ کەرتاوکو سەرچاوی ئەدۆزیەوە ئایا تا چەند ڕۆژنامە نووسان توانیوانە ئەو ڕێبازی سۆران درێژە پێ بدەن کە بتوانن راپۆرتێک گا بە دوواداچوون لەگە ڕپۆرتاژێک بۆ دۆزینەوەی کوژانی سۆران بکەن وەڵاهی پێم وابێ کەسێک نەبووە بەو ئاستەی کە سۆران هەوڵی داوە بۆ بە دوواداچوون و لێکۆڵینەوە لە کۆمەڵی شت کەسێک هەبوو بێ گەڕابێ بە دوای ئەو سەرداوانەیە کە بووەتە هۆی تیرۆرکردنی شەی سۆران من وا هەستەکەم بەڵێ و ترس و تۆقاندن بیرت نەچێ کەسانێکن هەن لە پشت ئەمەوە یعنی ترس و تۆقاندن بڵاو ئەکەنەوە دڵە ڕاوکیەکەنە دڵی خەڵکیەوە وا ئەکا کە تۆ ساردەوە بی لە جێی خۆت ئێستا بۆ نمونە تیرۆرکردنی شەی سۆران ئەگەر چی لە ڕۆژنامە و بڵاوکراوەکاندا هەمووی نووسی ئەمە زەنگێکە بۆ گیان ڕۆژنامە نووسانی تر من ئەڵێم پێناسەیەکی ترم هەیە ئەڵ ناڵێم زەنگەکە ئەڵێم ڕێگە خۆشکردنێکە بۆ تیرۆرکردنی ڕۆژنامە نووسانی تر کە ئەیانەوێ بە شێوازێکی ئازادی ئەوەی کە لە ناخیانە دەری بپڕن من پێم وایە تیرۆرکردنی شەهی سۆران ئەوە نییە بڵێ شەهی سۆران تەواو تیرۆر کرا و یان لە بنەماڵەکەی ڕۆشت شەهی سۆران لە ئێمە ڕۆشت شەهی سۆران لە قەڵەمی ئازاد ڕۆشت شەهی سۆران لەو کەسانە ڕۆشت کە بەنیاز بوون تازە لەسەر ڕەوڕەوەی نووسین خەریک بوون و ئەیانویست قاڵ بنەوە لەناو لەنێو ئەو نووسین و ئەو بابەتانی کە لە نیازیانە لە ناخیانە دەری ببڕن من پێم وایە ئەو کەسانی کە لە دوای و ئێستاوە چل ڕۆژ بەسەر زیاتر تێپەڕی من پێم وایە ئەو هەوڵانەی کە دراوە ئەگەرچی ناوەندی چاک و کۆمەڵی لایەنی تر هەوڵیان داوە بۆ ئەوەی کە شتێک بزانن لە ڕێی بابەتەکانیانەوە بە شێوازێکی جۆرا جۆر نووسیویانە کە بیانێ بگەنە ئەو مەبەستە هۆکاری شەهیدکردنی سۆران بدۆزنەوە بۆچی لە پێناو چییە ئەو کوڕە شەهیدکرا بەس لە بەرەوەی پێناوی قەڵەمی ئازاد قەڵەمەکەی بە حەقیقەت و ڕازگوییانە بەکارهێنا جگە لەوەی کە ئەم ناوەندی چاک و کۆمەڵی شوێنی تر و لایەنی تر هەوڵیان داوە لایەنە پەیوەندیدارەکان و دەسەڵات بە جددی ئەو هەوڵەی نەداوە هێشتا ڕۆژنامە نووسان باشتر هەوڵیان داوە و ڕۆژنامە نووسان بەو پێی هاوپیشەن کارێکی ئەو تۆیان کردووە ئەگەرچی لە ئاسپی بیستی ئەوە نییە کە مەسەلەن کەسێک تۆ شەهید بکرێت چونکە بەڕاستی کەسێک ڕۆژ ناگەڕێتەوە بەڵام بیرت نەچێت هەموو ئۆشتانی شەهید سۆران کە ئێستا بڵاوکراونەتەوە یان لە پێشتر لە ڕابردووە بڵاوکراونەتەوە ئێستاش کۆمەڵێتری بڵاوکراونەتەوە هەمووی لە هەزر و ناخی ئێمەدا ئەمێنێتەوە هەمووی ئەمانە ئەگەر بێت و ئێمە وەکو بەڕاستەقینە شتێک نەکەین هەمووی قەنەعەتم پێ بکەن ناخمان ئازارمان ئەدا جا بۆیە من قەنەعەتم بەوە نییە لە دوای شەهیدکردنی سۆران لایەنێک هەبوو بێ زۆر بە جددی وەکو چۆن لە بە دوواداچوونەکانی شەهید سۆرانە بەڵێ بەڵام ئەگەر بێت و یەک بە دوواداچوونی لەوەی شەهید سۆران بکرایە لە دوای ئەوەی کە خودی شەهید سۆران شەهید کرا من پێم وابوو سەرداویان ئەدۆزیەوە گەیشتن بەو کەسە بکوژانی ئەنجامدەرانی ئەو کردەوە قێزەونە بەڵێ کاک ئیدریس محەممەد تایر ئەڵێت بێوەفاییەک لە کوێ قسەکانەوە دەرکەوت یەکە بێوەفاییەک بەرامبەر بە شاردنەوەی یاخود داخستنی مەلەفەکەی شەهیدکردنی سۆران مامەحەمە ئەنجام دراوە ئەی نووسینی ئەو قسە زلانە و ئەو وتارانە و ئەو بابەتانی کە لە سایت و ڕۆژنامەکان بڵاو ئەکرێنەوە هەندێ جار پەیوەندی بە
خزانه کی سورانی شکن الان ازانین ام ازانین که چه کشتی تی و چه دستی لب کوچانی سوران ها بود پیتوانیه لوتنیم قصان خمشی دیکب کات سر خمکانی خزانی سوران من ببی وفای نبینم برادر کانی نه توانی بشت کن بو بی وفایی تو دستالاتی چی گوره هزی چی پولیسی زبلاح تگی کمالی محقق ولی کالی نرو او کشتان لبر دسته هر طبعا یه چی چی وکو سران ویست یعنی زیادتر یعنی گمان لواکر که ویستی بدوه ده چون لسر تیروت کرد مکی دکتر عبدالستار تار شریف کرد رنگ به یه چی لحو کارکان و بیکه تیروت کرد اولا بران بری هر برادر که اتی تحقیق لما سلی اکا بی بدوه سر داوکان بگره تیگی کسی چی آزاد و قلم بدستی چی سر بخو بی لوانی نتیجه که وکو نتیجه سران بشکیت و یعنی ترس بالای چشا بسر اوه هر لدوه تیروت کردنی او کروا سیناروی اگر رخصه لم شهره تیگید لیان کس کوتنا بر هرشو بر کوتنا مترسی و چندین کس با تلیفون هرش یعنی تو بیانا بر چایوی خود او ترق او جمال تلیفونانی هرشه لخلقه کن پیدوا بی او هرشانی لسوران اکریه باب برون لمنالی بر پرسی چی بکن بجمال تلیفون بزن لزرف یک روشان نزانین چی و چینی يعني اما اشتانا زيغي قمانا براس يعني اخذ تقبولي ناكا تو كومبانياك لولاتكي خوتا خود الصلاة بي نتواني نهينيت بداتي لسر تشيش لسر جياني انسانك بلا يعني اما انا بو خويت زيغي قمانا من بيطلم او اجمال التليفون يعني اكريب بدوسريتو كاكا التكنولوجيا لو بري تطوري ابونا اكريب بدوسريتو يعني ناكري داوا كاريك بخريته بردس برلمان يرمي كردستان بو اوي كاتيكا بروجي اساكي سزادان بو پیوندی کردن یا خود کورتنامه یا هر شتی که ترک با امری موبایل کرده به همان شو دوزینه او با او ملفه سرام بکرد جاو کردیشی چی علیه که پرلمانی کردستان لجر فشاری ریخرا و منظماتکانی داره و نبوه اصلا هر ایدانی کار امکاری نکرد که که تا است تو حکمت که تو لکرکو که تیگی لبیکم برپرسه تا خواروی ایدانی تیرور کردنی و کران نکردو تیگی تا وکی استای پیو بی پرلمانکی ایمش لکردستان لجر فشاری دنگ به هزکانی درو نبوای رنگ به هر بیریشان نبوای ایدانی تیرور کردنی انسان یک بکن که همو جهان هتی سایت و گوفار و ریخرا و منظماتی داره و هیا لکردی و لعربی و لبیانی و لاندام پرلمان کانی سید و لامنستی انترناسیونال یعنی لمانه و گشتی لسری هات نجاب اما نه همو بون بفشارک بسر حکومت هریم کردستان دواتر آخرین کس که ایدانی تیرور کردنی ام کوری کردنی حکومت هریم بوا اوشی تاسلی و نزیگ بونی کردو حکومتی کرکوک بوا تیگیم با بریاره کشه بی با دین یاسا و دین قانون هی لپرلمانی کردستان یعنی دین چشه هی تکوه کاری پیکر آو مشتا خلق دین گریفتی تازی یاسای دزگره چشان درکن نبی دزگره لشونه کشتی کنه بخورد کاغ ادریس نزیگ بونی جبه جا کرنی ماده 24 لپروژه اصای پرلمانی عراق او رپیانی که لشاری کرکوک انجام درا هکار یک نبو با سرد بونوی ملفکانی سوران یا خود مجده یک نبو با کجانی سوران که رپیان نکرد با سوران ایمان لگل برادرانی در اومان لناواندی تاک پیشتر بردوام پیوندی من هی بیکوا دانی را بولا ولاتکانی دانی مارکو هولند و سوید و کمالی نمولاتانا خوبشاندان بکرید بلام او بو ڕێپێوانە کەی 28 مانگی کەرکووک ئەو کارەساتی لێکەوتەوە ئێمەش بە ئیمێلێک ئاگاداریانمان کردەوە کە وەزعی کەرکووک باش نیە ینی ئایندی ئەو چەند ڕۆژەی کە مەترسیە کەوتە ناو خەڵکەوە ینی شارەکە بەرەو شەڵەژانێک ئەچوو وتمان خۆپشاندانەکانی خۆتان ڕاگرن با تا کاتێکی تر بزانین ئەو قەزیەی کە سۆرانیش بۆی تێکۆشا قەزیەی کەرکووک بووانە بزنین ایندی بشو اگر لسر دوای اما خوب شنده نکنن راگر لدروا بنام لگل اوشا او هنگاوانی نواندی تاک نویتی لدروا هیچ ریخراویک نیتوانی واقع صدان و هزاران صدان ریخرا و هزاران شخصیات و کسایتی لسر تیرور کردن اگر در کردو توانی